اوکاتم باش بینگانی خوشویسی تری زنی کاملا تو خوشحالم بوی زیاره که ترم بخصیم تنه با پشکش کردنی برنامی که تری دیالو عزیزان هفته رابردو چاپی کلتین اکم بو لگل برز انوار حسین بازگیر پرژموان و لکولاری سیاسی سبارد با الومرجی عراق و رو کاتش بریار منده که لم هفته دا لسر الومرجی هرمی کردستان سبگیم هرمی کردستان با خوی وضعیتی که جوادیه اگر دور جار تحت تأثیری یا تأثیر لا حکومتی لا ناوند ورگلی بلام با خوی شونی رواقتی دیپلوماتیکی هیا سردان کاتشناو چهی چه هرمی و چه نیو دولتی هنده دا هاتو اشتی خوی هیا پارلمانی هیا و وزیر و همو اوشتانه لا هرمی کردستانه برای آنچه هر بابونه و تایبتمندی خوی هیا اگر یه مقصد اصر هرمی کن پرسیارکانم لگل کاکنور لبابل مسئله هرمی کردستانه و دست به یکین کاکنور جان بخیر بین با او برنامه ها زور سپاس کاکنور یه بوتو با تلویزیونی کاملا زور سپاس زور سپاس کاکنور بگشتی پیم خوش بیش با برنامه سبارت به هرمی کردستان وضعی چوانا در شرایط دکایا بس ایکی کورت ما باب کجا دوی ایچی نصر بسیاره کن مولا که محیل راستی هرین کردستان رقمی هایی که جنابت برس که دفاع توی کرن هم چکا و ازمون یکا بدوی رقمی خمس کردستان و بدوی روخان کرشن دعس دفاع توی توی تو واقع ایکی بر بردوی و لهمان کاتا هشتا باشه که خمک بیان وای در ناوچکانی براشون و ناوراس و وطانی منطقه که آرامتره و جور یک دیموکراسی دیده برقراره برحال خلق قربانی زوری بوداوه و مثلا زحمتی زوری پیو چشاوه اوه دیو پوزیتیفکه ایدی دیو نگتیفکه ایدی بدا خوابی مولم که نماغی را بردو ده بردوام بتعبتي ل ل ل بدواي سرطان شري داعش وبدواي أو أنا كمال قيراني أبوي يا أخي هلني كردستاني برتوا كأو أنا كاني جري زود بس رجعني بزراني خلق دانوا ولقل أوشا ل تنصالي راب ردودا قيران كاني نيوان بردوا هولي بدس بيكدني کتایی هاتن با آبوری سربخو و فروشنی نوتی سربخوی هرمی کردستان و راوستانی نوتا کنن لهم دادگای پاریس و بفشاری حکومت عراقی و دو بدوائن او قیرانی دارای و نبونی بودجه پیویز برموچو و جویج یعنی خلچ کردستان قیرانکانی نیوان هرم و بغا تاده خوتر بوده و دخالت کردنی دادگای فیدرالی با سیاسی اکی و شارکانی لسر هرم بلنردنی موچو با داخستنی پرخستنی پرلمانی کردستان و کردستانی بالای سر بخوی خلو جارنکان همو آنه قیرانکانی خون کرده و کشو ملیانکانی یکی تنشمانی پارتی دیموکراتی کردستانی لسر پرسی کوتاکانو لسر کاتی هم جاری پارلمانی کردستان و لسر مسئله نوتو لسر مسئله تشکیل حکومت و زور بابتی تن به چندی مرحله جهاز جهاز اتیا پامی و استا بالدوخی سیاسی هرمی کردستان آرام نیا و جگه نگرانی هم به تربیتی لو فشارانی که للاین ایران و ترکیه و لسر هرمی کردستان هم و فشار زورانی حکومت عراق و دادگاه فدرالی هر چند هول هم و جنجال در نوسان هم بوله نیوان هر دوله به تایبتی هاو یرو بغا با ای کبگن ها رکوت نیخی اوه بلا هم هشتا حکومت عراقی پیوایا که هرین کردستان همو التزامات کاری جبه جنه کدوه اما حقیقتی تیایا بلا هم پیم وایا هنده فشارکان سیاسی و بدخالتی ایران و ترکیه هایا هنده واقعیتی تیانیه بلا هم نگل اون شابش اگی زوری هم برمسیاریته اکویت اصر خودی حکومت هرین کردستان اکویت اصر دو حزبی سرکی یکی دو پارتی که نیم توانی و هرم لم قیرانه در باز کن و بعد دو خوزران جیانی عبوری خلق باش کن بایا خلق چاوانی ها بجار نکنه که وان دوله مانگ خوزرانی هم سال برای وقتی بایی گیروز تکن و نکره استا تازه ترین بریاروه که نیچی با برزانی سرکی هرمی کردستان لما اوی چا روش را بدو دا به نهینی دول چاوی کامی را کن سردانی لان سیاسی کنی کردوا واد و امر را سپینی به تسلیمانی دیسان لکنی چه دیمشتیمانی کردستان با
بۆی کە کارتێک دانن تاپیتی کارتێک دانن بۆ پرۆسەی هەڵبژاردن کە زۆر ئیمکانی هەیە مانگین و یا سەرەتای مانگیدا بەڕێوە بچێ کە بۆ خۆشم پێم وایە هەڵبژاردنانە دیسان ناتوانێ هەرێمی کوردستان لە هەموو ئەزمە و کێشەکان و گرفتەکان دەرباس بکات. الان دنگم هیچ بله ایوا کار کنم. بله، بله من دنگ کم بس رابو. هر وقت آماده بکری و زور با زور خالی درکی آماده تان کرد. چه حکومتی ناوند و چه یزکانی ناوچا ترکیه ایران و زورش لوباب تو. طبعاً با خوی ناو خوی کردستانیش. لو موضوعات تأثيرية بتابدو حزب سريكي بارتي ويكيتي اوانت شلون اتوانن بقنا توافقية بقنا ريكوتيكا او فشاراني وايستكا براسي لسر اوانية لسر حكومتك بشي كي هاتو تسر خلق كمي بقنا وعسان تري بقنا لەڕاستیا خۆی ئەوان نەبوو هەر لە بدایەتەوە ئەو کارە بکەن بۆ هیچ ڕێگە چارەیەک تریشیان نییە تا لە حاکمیەتدا بن بەڵام گرفتەکە ئەوەیە ئەوان لەڕاستیا هەلومەرج و بارودۆخی سیاسی و ئامودی کۆمەڵایەتی خەڵک جۆرێکە و ئەوان دیعایشتێکی ترەکەن قسەکەوەی ئەوان ئەبێت ڕەخنە لە خۆیان بدوێن و ئەو شکستانەی کە هەیە بیخەنە سەر خۆیان و بۆباڵەکەی بخەنە بنی خۆیان و قبولی کەن بەوەی کە ئێستا خەڵک پرسیارەکات تۆ لە ماوەی 20 ساڵی رابردوودا چ خێرە نەوتیشت فرۆشتە ئەوڵەی 23 ملیاریش قەرزدارن چ خێرە مەسەلەن لە 3-4 ساڵی رابردوودا تەنها بەشێکی زۆرینەی مووچەی خەڵک پاشەکەوت کراوە وە لە هەمان کاتا هێشتا لە دوای 39 ساڵ هێشتا خەڵک کارەبای نیە لە کارەبایەکی محتەرمانی نیە لە بەریان حەسێتەوە ئەوەدا لە چەمچەمان مەسەلەن خەڵک گرفتی ئەو خواردنەوەی هەیە کە چەمچەمان ڕەمزی قوربانیدانی هەرێمی کوردستان بۆ دژی باز مەسەلەی گەندەڵی و ناعەدالەتی ئەمانە هەموویە بێوان هەواڵەکەی بخەنە ئەستۆی خۆیانەوە ڕاستە فاکتەرە دەرەکیەکان ئێمە پێمان وایە فاکتەرە دەرەکیەکان ڕۆڵێکی تەواو نێگەتیڤیان هەیە بەسەر ژیانی خەڵک و بەسەر حکومەتی هەرێمی کوردستانە ئەوە دروستە بەڵام هەندێکیش لەمانە کارمی خۆیان دروستیان کردووە بەڵگەیان داوەتە دەستەوە مەسەلەن ئەوەی کە ڕێ ناکەون لەسەر کورسی کۆتاکان کەیسەکان چێتە دادگای فیدراڵی ولی راگ لایکاتەوە ئەوەی کە تۆ پەرلەمانەکە ناتوانێ پەرلەمانێکی شەفاف و ئازا و جەلی بێ و ڕێک ناکەون فراکسیۆنەکە لەسەر کاتی هەڵبژاردن دەرگای فیدراڵی یەک لایکاتەوە ئەوەی کە تۆ مەسەلەن خۆ دەڵێ ئابووری سەربەخۆم هەیە و پێویستم بە عێراق نیە و ریفراندۆم ئەکەی دوایش بە ناچاری مەسەلەن دەتەوێت لەگەڵ عێراق ڕێکەوی ئەمانە پێویستی بە ڕوویا و ئاتیش و وردبینی دروست هەیە مەسەلەن حکومەتی هەرێمی کوردستان کە ئیزانی ناتوانێت ئیدارەی وڵاتەکەی با ئەبوو لەگەڵ حکومەتی عێراق هەنگاو بە هەنگاو ڕۆشتایە پێشەوە بەڵام مەسەلەی ریفراندۆم هەموو پەیوەندیەکانی تێکدا و لە ئاستی ناوچەیی نێودەوڵەتی بۆیە مەسەلەن بەشێکی ئەمە هەتا یەکێتی پارتی ئەتراف نەکەن بەوەی کە لە بەهەڵا ئیدارەیان وڵاتیان کردووە و گرفتەکان بەشێکی دەمری ئەوانە و ئەبێ مەسەلەن ستراتیژ و ڕێگا چارەی تازە نیشاندن بۆ حەلکردنی ئەم گرفتانە بە نەزەری من ئەم بەدبەختیە بەردەوامە بێت ئەوە تریشی کە پەیوەندی بە عێراقەوە هەیە حکومەتی عێراقی ئەیەوێ هەرێمی کوردستان لە قاڵمدا لە مەنگەنەی با نە پەرلەمانەکەی بمێنێ نە سەرۆکی حکومەتی بمێنێ نە هیچی نەبێنێ ئەو پێی وایە تەنها سەرۆکێکی هەرێم و شارەوانیەکان کافیە و ئەوێ خەڵک ناچاکە خۆی بڕا بچەوە بنێ و ئەوێ هێزی پێشمەرگە لە یەک ئەوە شێنێتەوە و ئەوێ سنوورەکان کۆنترۆڵ کا لەلایەن هێزەکانی خۆیەوە ئەوێ ئاسمانی کوردستان و عێراق کۆنترۆڵ کا و ئەوێ پەیوەندیەکان لە ڕێگای خۆیەوە بێ نەو لە ڕێگای خۆی بفرۆشێ هەموو ئەمانە ئێمە زانین کە حکومەتی عێراقی ئەکسەریەتی شیعی بە بەفشاری ئێران و تورکیا ئەیانێ ئەوە بکەن و فاکتەکەشیان یا با بڵێم ئەو کارتی فشارانەی ئەوان دایان ناوە لە ڕێگای عێراقەوە لەسەر هەرێمی کوردستان بەشێکی پەیوەندی هەیە بە ئۆپۆزسیۆنی ڕۆژهەڵاتی کوردستان و ئۆپۆزسیۆنی باکوور و پەیوەندیەکانی هەرێمی سووریا دینە سەر و باسە کاکەن وەر ئێمە زانین لە دوای ڕووخانی سەدام ئەمریکا لە عێراق تاثیری زۆری بووە بۆ خۆی کەسی تایبەتی ناردووە بینی تا ماوەیەکی ئێزگار زۆر برۆمەن سەرپەرشتی حکوومەتی کردووە دواتریش هەر
باڵوێستانەکەی لەوێ بووە لەلایەن هێزەکانی هاوپەیمانیشەوە چە لەباری عسکەری و چە لەباری ئەمنیەوە ئەو وڵاتەیان تاندازەیەکی زۆر پاراستووە و هەوڵیان داوە و شارانەی وا لەلایەن داعشەوە بێت کەمی بکەنەوە. لە هەرێمی کوردستان تەفعەن ئەمریکا بۆ خۆی هەر جیاواز لەوەی لە ئاسی سەراسەری بۆ خۆی دەوری بوو، بەڵام لە هەرێمی کوردستانیش بۆ خۆی دەوری بووە. بۆی چییە؟ مەسەلە نەما بینین لە ڕۆژاوا، لە ڕۆژاوا تورکیا فشارێکی ئێزگار زۆری هێناوە بۆ ڕۆژاوا، بەڵام لایەکی ترۆ ئەمریکا دەست لە هێزەکانی ڕۆژاوا بەرنادات و یارمەتییان ئەکات و هەتا و بە زۆیش هەولوایە هەڵبژاردنی شارەوانیەکانیان ببێت. ئەوە چییە؟ وا لە هەرێمی کوردستان ئەمریکا چاوپۆشیەکە لەو وەزیەتەوە هاتوتە پێشەوە، چ لە دەرەکی و چ حکوومەتی ناوەندی؟ لە ڕاستیە پێشەوەی باسی لایەنە پۆزیتیڤەکان و چاکانی وڵات یەکگرتوەکانی ئەمریکا بکەمەوە بڵێم ئەمریکا نە فریاد ڕەسە، نە دڵی بە خەڵکی کوردستان نەسووتێ و نە ئامادەیە داخوازیەکانی خەڵکی کوردستان جێبەجێکا بۆ تەنها تەنها بە دوای بەرژەوەندیەکانی خۆیان لێڵەوە، ئەمەش ڕەنگە حەقێکی مەشروعی خۆی بێت. بەڵام لە دوای بەهاری نەوە یەکەوە و بە تایبەتی تر لە دوای ڕوخانی باخسەوە لە 2003 وڵات یەکگرتوەکانی ئەمریکا لە هەرێمی کوردستان بە جددی حضووری هەبووە و دعم و پشتیوانی گەورەی حکومەتی هەرێمی کوردستانی کردووە بە ڕاوێژکاری سەربازی، بە چەکوچۆڵی سەربازی، بە پاراستنی لە داعش، بە پاراستنی لە حزبی بەعز لەو کاتەیە و بە پاراستنی لەو هاڕەشانەی ئێران و تورکیا کە هەموو زۆر لەسەری بووە و بە ئامۆژگاری باش و بە دعمی سەربازی زۆر هاوکاری هەرێمی کوردستان هەرێمی کوردستانی کردووە. بەڵام نیگەرانی وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا بە دوای پرسی ڕیفراندۆم بە تایبەتی دەست پێیەکا، ئەو بەمانەیانە پێشترش لێی هەبوو، بەڵام لە دوای ئەوەی کە وەزیری دەرەوەی ئەمریکا نامەیەک بۆ بارزانی ئەنێرێ و ئامۆژگاری حکومەتی هەرێمی کوردستانەکە کە لەم کات و ساتەیە ڕیفراندۆم نەکەن بە قازان جیان نییە، مەترسیان لەسەر دروزەکە، بێگومان حکومەتی هەرێمی کوردستان بە گوێی ئەمریکایان نەکرد و دوایش بینیمان حکومەتی ئێران و تورکیا و هەموو هات بەسەر خەت و سنوورەکانی هەرێمی کوردستان گەڕایەوە پێش ڕوخانی باس و ئەمە خاڵێک بوو کە بە نیسبەت وڵاتی یەکگرتوەکانی ئەمریکاوە پێی وابوو پێویستی بەوەیە کە ئیستێک بکات لە بەرامبەر ئەمەڵێستانی حکومەتی هەرێمی کوردستان و دوایش هیچ چێیەکی نەکرد کاتێک حەقی شەعبی کەرکووک و خانەقین و ناوچەکانی شەنگال و ئانیان داگیر کرد هاتنەوە، هیچ قسەیەکی نەبوو و ئەوتی ئێمە ئامۆژگاریمان کردو بە جۆتان نەکرد. ئەو خاڵێکی نقطەیەکی وەرچەرخان بوو لە هەڵوێستی وەرگەڕانی هەڵوێستی ئەمریکا بەرامبەر بە حکومەتی هەرێمی کوردستان. بە دوامەدوای ئەوە بەردەوام تام لە حزبێش من قسە بۆ تۆکەم لە هەوڵی یەخستنی هێزی پێشمەرگەی کوردستان هەیە لە دیوان یەکێتی پارتی بۆ مانگانە نزیکەی 20 ملیۆن دۆلار خەرجی هێزی پێشمەرگەدا و خواردنی 100,000 پێشمەرگەشدا و تا ئێستا سەرکەوتوو نەبووە لەو کاتە. چەندین جار وەزارەتی وەزیری پێشمەرگە و لەگەڵ حکومەتی هەرێم و لایەنەکان دانیشتووە سەرکەوتوو نەبووە، لەمەش بێئومێد بۆ کە ناکە هەرێمی کوردستان ئەمە ناکە، ئەم دوو لایەنە ئەمە ناکەن. خاڵێکی ترەوەی پێی وایە کە حکومەتی هەرێمی کوردستان لە هەندێک لە مامەڵی لەگەڵ حکومەتی ناوەندی کەم تەرخەمە بە پێی دەستوور کاری نەکردووە، وەکو مەسەلەی فرۆشتنی نەوت، وەکو مەسەلەی سنوورەکان و مەسەلەی ئاسمانی عێراق و مەسەلەی پەیوەندی دیبلۆماسیەکان و زۆر بابەتی تر. خاڵێکی تر پێی وایە حکومەتی هەرێمی کوردستان هەردوو هێزەکە لە زمانی ساڵ روزە هەری ئێران و تورکیا ڕاکێشاوە بۆ دەخالەتکردن و بۆ زۆرتر هەژمونکردن لەسەر ناوچەکانیان کە ئەمە ڕاستە ڕەنگە بۆ تورکیا کەمتر جێگای نیگەرانی ئەمریکا بێت و زۆرتر بۆ ئێران، بەڵام لە هەمان کاتدا پێی وایە تەوازن تێدەدا و دەخالەتی وڵاتان زۆرترە بێ و ڕەنگە سەرێشەی زۆرتریش بۆ ئەمریکا دروست بێت. لە پاڵەمە ئەوانە مەسەلەی گەندەڵی و ناعادالەتی خاڵێکی گرنگە کە حکومەتی هەرێمی کوردستان نە بە قسەی ڕاوێژکارەکانی کردووە، نە بە پێی ئەو ئەزموونانەی ئەوان پێشکەشیان کردووە و لە هەمان کاتا گلەیەکی زۆرتریش کە بۆ ئەوان جێی سەرنجە زۆرتر فۆکەس یەکەن سەر مەسەلەی کاری میدیا و ئازادی و گرتنی ڕۆژناوەنووسان و لێدان و ئاشکەنجەدان و مەسەلەی مافی مرۆڤ و ئازادی عەقیدە و بەیان و میدیا، هەموو ئەوانە بە نەزەری من ئەمریکا وڵاتی یەکگرتوەکانی ئەمریکای سار کردۆتەوە و بەشێکی زۆری ڕەخنەکانیشی دروستن. بەڵام ئەوەی کە بۆچی پشتیوانی لە ڕۆژئاوایەکەکە کە مخالفی سیاسەتی پارتی کرێکارانی کوردستانەوە تەیری هەسەدە و
پێداغا ئەو لە ڕاستیا پەیوەندی بە خاڵێکیان پەیوەندی بە ئەوە ئێستا ئەم وڵاتی دوکانی ئەمریکا تەنان تەنها لەو ناوچانەی لەژێر دەسەڵاتی کوردەکانە هەزبوون و نفوذی هەیە ئەگەر نان لەو ناوچانەی کە بەدەست ئێرانەوەی نیەتی و لەو ناوچانەی بەدەست بە سامەسەدەوە نیەتی لەو ناوچانەی تەبلوسوانە کە بەدەست رووسیاوە نیەتی هەژمونی خۆی لەو منتقەیە بۆ بەربەرەکانی لەگەڵ ئەم ناوسانەی کە پێکهاتوون لە حیزبوڵڵاه و ئێران و ڕژێمی سووریا و مۆسکۆ هەموو ئەوانە هەژمونی گەورەیان هەیە لەوێ بەڵام ئەوەیە کە پشتیوانی لەوانەکە بەخبەشێکی پەیوەندی هەیە بە بیرەنوتەکانی ڕومێلان ئەوە کە لێونەوتێکی زۆر دەرهێنێ وەلاما کاتشا پێی وایە ئەم هێزانە هێزێکن لە شەڕی داعش ئەوەی گەورەیان بینی وەکو هاوپەیمانی خۆیان بینێ و لە هەمان کاتا پێی وایە کە بەفعلەن ئەمانەتوان حکومداری بکەن لەم ناوچەیە و هێشتا سەرەڕای تاگلایەنی حکومەکانی حەسەدە کە ئەمریکا جاروبار لێی لێی هەیە بە حکومەوی هێزەکانی تر حضوریان نیە بەڵام لە هەمان کاتا پێی وایە دیموکراسی هەیە و هەندێک کات مەخیان نەکرد وڵاتێک دەکانی ئەمریکا هەندێک لە چەپەکانی حکومەتی ئێستای فەرەنسا و پاریس پێیان وایە ئەنتەرناسیۆنالی چوارن لە ڕۆژهای کوردستانەوە سەرهەڵدا یعنی ئەوەنە مەسەلە نیفاقی لێیەکەن پێیان وایە بزوتنەوەی چەپ حەرەکەیەکی چەپە حەرەکەیەکی یەکسانی خوازە حەرەکەیەکی ژنانە و حەرەکەیەکی دیموکراسیە و حەرەکەیەکی دژی ئیرتیجاعیە و حەرەکەیەکە لە ناو ئەو هەموو مشکیل و قەیرانانەی وڵاتێکی وەکو سووریا مێردێک منتەقەیەک پەیا بۆ کە دیموکراسی تیاچەکەرەی کردووە و حەرەکەتێکی بەڕاستی چەپە و پێیان وایە وگوتم یعنی تا ئەو ڕادەیە ئەو ئەنگەژمین بۆی ئینتەرناسیۆنالی چوارم لە ڕۆژهەڵاتی کوردستانەوە بەلە حەقیقەتیژا یەک نمونەت بۆ بێنمەوە ڕەنگە پێدوابێت نوختە بێت بەڵام ئەڵێ وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا چەند پرۆژەی داوە بە حەسەدە لە دو ساڵی ڕابردوو لەلایەن ئەمریکا و یەکێتی ئەوروپا بۆ دروستکردنی چەند قوتابخانەیەک لە ڕۆژهەڵاتی کوردستان ئەو بودجەی بۆی سەرفکراوە قوتابخانەکانی پێ تەواو کراوە دوایی نوێنەرەکانی حکومەتی خۆجێی ڕۆژاوا حساب و کتابیان کرد و پێیان ئەم پارەیە زیادە بۆ لە پرۆژەکە بەڵام ئەمریکیەکان دەڵێن سەد پرۆژەی وامان لە هەرێمی کوردستان کردووە کەچی هەروو دویانە پارەکە کەمی هەیە ئەوە نمونەیەکی بچووکە کە ڕەنگە پەیوەندی هەبێ بە نەبوونی گەندەڵی لە ڕۆژهەڵاتی کوردستان و ئەمریکیەکان فۆکەسی زۆریان لەسەر ئەم بابەتە هەیە کاکەنەوە ئێوە بۆ خۆشتان ئاماژەتان پێکرد کە حکوومەتی ناوەند سکاڵای بردە دادگای پاریس بۆ ئەوەی کە ئایا حکوومەتی هەرێمی کوردستان بۆی هەیە بۆ خۆی نەوت فرۆشێت و بەرهەمی بێنێت و یاکو ئەوەی کە ئەوە لە چا سکاتوانێ کاری وان بکات و لەو دادگا بڕیار درا کە نا حکوومەتی هەرێمی کوردستان بۆی نییە ئەوە حکوومەتی ناوەندە کە بڕیارە داد و ئەو دادگا ئەوەی سەلمان ئەوەش شتێکی یاسایی حکوومەتی فدراڵی عێراق بەڵام هەر لە حکوومەتی فدراڵی عێراق مەوزوعێکەیە لە بابەت بودجەوە بۆچی کاربەدەستانی حکوومەتی هەرێمی کوردستان سکاڵا نابەنە دادگایەکی نێودەوڵەتی بۆ ئەوە شکایەت بکەن کە بەشی بودجەی هەرێمی کوردستان هەمیشە بە بارەبتە گیراوە بە خەڵک نادرێت ئێستا مانگی پنجیش نەدراوە کارەکەی چی ئایا ناتوانن ئەو کارە بکەن ئەگەر ئەتوانن بۆچی نایکردە تا ئێستا یەکەم مەسەلەی بودجە و میزانیە پەیوەندی هەیە بە حکومەتی ناوەندەوە بە حکومەتی مەرکەزیەوە و لە دەستوری عێراقا هاتووە کە حکومەتی هەرێمی کوردستان و لایەنەکان ئیمزایان کردووە و لەسەرەکە دەرکەوتو پێویستە حکومەتی ناوەند حکومەتی فیدراڵ بودجە و میزانی هەرێمەکان دەستەبەر بکا وەکو هەموو شوێنەکانی تر ئەوە واقعە و حکومەتی عێراق ئەڵێ ئەمە دروستەکەیەتی بەڵام هەر لە دەستوورەکەیە هاتووە و لە بودجە و میزانیەی ساڵی 23 و 24 و 25 کە لە پەرلەمانی عێراقی پار ساڵ تەصدیقکراوە هاتووە لە بەرامبەرە حکومەتی هەرێمی کوردستان ئەبێ هەموو داهاتە نەوتی و نانەوتیەکان و سنوورەکان و ناوخۆییەکان تەسلیمی حکومەتی عێراق بکە کە حکومەتی هەرێمی کوردستان تا ئێستا ئەمەی نەکردووە تا ئەوانە چی نەوشتان وایە ئێوە ئاماژە مەسەلەن داهاتی گوومردەکان و سوخاڵە سنووریەکانە مەسەلەن زەریبۆ و ئەقاراتی ناوخۆییە مەسەلەن هەر داهاتێکە لە پاڵاوگا نەوتیەکان و فرۆشتنی نەوت کە ئەوانە هەندێک جار گەشتۆتە مانگانە گەشتۆتە 700 ملیۆن دۆلار
هیچی حکومتی هریمی کردستان یکی لما نفع بدنه مخالی دو هم اولتا حکومتی عراقی دعوائی که علیه ابی و همو لیستی منو چون ناوکان با من بنیرن و من ولدبینیان تی اکم و مثلا خوم ابی لرگای او سیستم بانقی و کبیر و تی توتین و لرگای او موچه دعوش اکم و ابی امزانم موچه بچی ادم اما بشه که حقیقتی دیاره بلان بشه که ناحقیه لبرو بیانوائی مثلا خالقی جور او جور بدنی امریستانه هن بلان رخنن او نگل که اوان هر امسال 6 ملیار دولاری هم بخش دی شعبی تقاعد دو که هیزه که ناقانونی میلیشیایا و ایت خزمتی پروسی سیاسی ایران ناگا و خالقی تیر اوی که حکومت عراقی نای الله نه به هری نوسان نو بفروشه هر چی نو تک عبد تسلیم سومو حکومت عراقی بگه و هشت علی سلام خیلی نکوتون و لا يكثر امانه دي وقانونيه كده دي ولا ما كان ده حكومتي هذه في كردستان شنو ده جاي فارس دوران دي شنو ده جاي كبوكي سي غازي كورمور لقد انا غاز ده تصل له بيش بدو مليار دولار دوران دي ولا ما كان ده في بيت هر ده جاي كي نيو دولتي اوان ما هو دستور كان حكومتي العراقي بحسابي كل رجاي دستور قانوني هو مشاركه كسر هذه في كردستان بلعب خلچی کردستان زن شارکان لیلان ترکیه آده با دست مخلقی هرمی کردستان بلعب سکوه که ابی حکومتی هرمی کردستان با کردستان بریده آوه نو فروشنی نو که ما گرتوه لیستکان هنه ری هشتا حکومتی هرمی کردستان حکومتی عراقی پیوه امانه گرفتی هنه به تایبتی لمسالی دستگاه امریکا بیرسی پیشمان که ولی همان کاتا به نظری من اوه که بشه چی کاتو فشاری ایران و ترکیه لسته حکومت عراقی ده ناو که حکومت ایران کردستان ناچار کرد بزرگ کرد و او دزدی اپوزیسیونگان و شلاتو باکور معنا اما زاین فشارانه لدرودی و حکومت هر دو حکومت بیان وای اما امریکان یا رژیمونی آنها حکومت ایران کردستان برپرسه و زاید نوی که جالب باسی کیسی بونی مسادی اسرائیلیه که و باسی پشتیوانی کردن در سنیه که ملایم هیزی کردی و همه وانه به نظر این فشار ندر و دیم برای حکومتی هرینی کردستان دور اگر چاره اینه برده مایه کرده یعنی اوی که پیوندگاری لگه حکومت عراقیه ترینه و خوی سر بخوشی و اقتصاد و آبوریه دادی نکن که هشتا هم مجالی بیا یعنی اوی که ملده با سیاستکان حکومت عراقی شیعی که مرزکانشی بسر عصد بینه و امش بسر دی امرونیه معنی تراکومو پیشو قیانی زوری چند سالی پیشو حاکت نصب که حکومت یرین کردستان به دقت نبوه و لگل همو اوانه ایمان پیمان رای حکومت عراقی حکومت شیعی ناحقیه که ناعدالتیه که و ایوه حرین کردستان توشی قیران که و ایوه ازمونه که لنا بله و ایوه مثلا فشاری درکی بخواد نصر حرین کردستان و سر رغمی همو او حقیقت تاریخ حکومت عراقی ایوه هید بلا اوان هرینی کردستان به مترسی گوره از آن لسر شیعه و لسر عراق و لسر دیموکراسی لمنطقه که ها و همیشه نه هم شاده تو که کندکان اسرائیلی دو امن اما یه حقیقتی هم ولاتانه برام به هرینی کردستان بلان اوا معنی اول نیه که بشه که زوری هم بر پسیانیتا به حکومت هرینی کردستان نخره بله لو ماویه دا لماوی چند فالی را بردوه ناو ناو نارضایتی لعنت خلقو و بهوی بودجو بهوی مثلا دلار و جری و بهوی جنگوژی و بذورشتی بابت آیا بهوی او روزنامه وانی و جیران دست سرکران نارضایتی زور بود استش یا خنده کردن یا ماستایان لبشی لعنتی صوت مایکی زگل دور در سکنیان نداشت و بلام نشون داد سرکلات سکن بلام آیا پیتان وانیا او نارضایتی انا خلکه چت او چاو بو خوې خلک کردستان او هریمی کردستان لسورت کا بشی کی هر زوري او وضعیت وا هاتو ته پیشو حکومت ناوند ابوا حکومت هریمی کردستان هوا هنګی کی په لوه زیکا هزي خلک خلک ورګتا یا بو دجبه حکومت ناوند لای کان خلک دعوی ما فی سادی خوې کا نبی اما واسه دیگه که اما خواه ماشه که چای خواه و چون که همو شارکه حکومت عراقی دوستی کدوه خلق اعتراض و نارضایتی برای لب سیستم باشکانی دنیا هیا لو ملاتانه که خود شاید لبخشی ملات دیموکراسی دنیا که زوری خواسته که این خلق در بگره و خلق دید بسر شقام اعتراض و نارضایتی شد در نوسی قصاله میدیا آزاده خواه منه اونیه که نمانم خلق دعوه حقی بر حقی خواه که وقوتم
لماوي 33 سالي رابطو برز لم جرماية لم جرما تعطف روكيانا خبرنا دواني كاربايا كبهر من داني هبيو لي سود من بس خبرنا دواني آي خوارنا وباشي هبي مثلا حكمة شون 33 سال اي بي والله نخلق باتوا دواني او دواني او همو دعايك ايما يكين بو آزادي وبو آزادي جن عقيدة وبيان ورخاء وصديقائي جورا وجود كتي مثلا ديان روشنا مسلمان رابطو دابا به هکاری جاز جاز جیراون لیان دراو سیستم کراون دوایا و زور دار بدیدر اما نه اما نه ابد نه هر حالت ابدا حکومتی هرمی کردستان نه دم دی ای آزادی سیستم ایتی دیمکراسی کا تحصیل حاصل ابد قبول تبی خوش بیار بی نخوش بیار اما بشویی خوی دوهم و اودم حکومتی هرمی کردستان و سیاسی کا نبر لخمه لخوی عرض بگیرد نه انتوانی وقوع پیش خدمتی خلق کرد و نه انتوان ما فساد کنی خلق در این کن لبهداش و خدمت گذاری و آو کاربا و درمانی پیوست و خوش گذرانی و چی و چی و ولی همان که تبیو نه عدالتی هوا کتایی ببینن با معلومات جناب در این کروسان خلیق چینی ناوان نمینه خلق بیان لسری سر و زور خوش گذران رو خواهشین یا خلق زور لخوار به نظر من اوانه بشوینی خوی اوانه بلام اوان معنی اوانیه که خلق هیچ در انتیمای لدست نده او با منشکی معنی باکو خلق دلیه یکی لفیز سیاسیانه یکی نه انتوانی و وکو پیویست خزمتی خلق کن و نه انتوانی و منسجم بن و نه انتوانی و برامبر هرکش درشگان بوستن و نه انتوانی و استراتیجی که روی های واسه که یعنی بیا برامبر معامله که دون لگل عراق و لگل واتی روتوکانی امریکا لگل ایشوکی اروپا و یه من از دیدم خلق نیست هنوز هر جگه نبی بلدا با فشار و سانسور و تعقیب و نبی لهیش هنوز هر جگه قبول که کدام نکه قصنا که و آن سال دیدیم به برای من مافی خلقی بنویم سی قصف که با فشار دام که اعتراض نارضایی داره رخ نلیش تو پارتی بگری لبر خوردن دی آی دموکراسی که هم سی سال بعد بوده و یه من از دیدم خلق حقی خویتی که خالقی که دیت سر شقام، آمانه نیکا دشمنه نیاره. خالقی که دیت سر شقام، آمانه نیک دشی حکومتی ریم تام دشی نشتمان نداو بیرو بچون بیرو آمانه نیکی. با پوس از دریم مافیا که دروایه که لبرام بر فی دایسته کانی جانی، فی دایسته کانی جانی بوده این کیه، خواست کانی بوده این کیه. اگر دا حکومتی ریم کردستان، هفته جونش که بیت کرده ام. بلام تو نه که لجیر هیچ هلو مجره. یه ما شاید یه وش هیم. بگو کم کیا. بو پشتیو این لخصه که این جنابه. یه پشتیو ایم قطعید یه وش که این جارو بار لنا ام خو پیشاندان و هلو مرجنه هموارانی که دیگ بگدی. دستی ولاتانی منطقه که. دستی هیزی نهالی هریم و کبستانی که هیم. بلام اول همو دنیا فرنگه وارد بی. بلام قصه که بشکی زول لمانه خلطی خالتی بزود نوی سندیکالیستی، بزود نوی چه بزود نوی شارژ دیارانه، بزود نوی شکی من فروره در آقای ساده تری موافقانی خواهر خالتی کروسانه کرد بله که کنوری و لقصکان تان اماجتان باو کرد که اپوزیسیونی باکوری کردستان و هروها رجالاتی کردستان لیرن و اوه بتان دازه به پیو مشتانش که بلاو بود و حتما اخیرنش بیدیتانه حکومتی هرمی کردستان داوای کردوا او بیزانه به طیبت یزکانی روشالاتی کردستان او شوینانی و لینش زیبون بزی بیرنو بسن با شوینی کی که و اول دوای اوی که باقری سردانی ایرانی کرد طبعا کبونو که پیشتر بود بلام دوای او باقری جگری یا وزیری دروی استی ایران سردانی کرد او دیساندو پات کراو لموردی یزکانه و هر وقت حتما اگه دارش تن کردکانی دروی کردستان به طیبت ل پاریس لبی ل نامه که او بوشونه و یا او دواکاری هرمی کردستان یا شمزار کردو و دوای کردکو یا زانه بخل سورانی خوان دریجه بدن و لیف من نوا لن بابتو پیم خوش زنم رای او چیه آیا او شتی که حق که ابی او یا زانه ابی بجه بیالن اوانه چیان کردوه بشی که هر زور لو دستور وشتانه کدراوه لو توافقانه واکراوه بره و چوه هزی نظامی نماوه، هزی لسر سنورکان نماوه، هزی نظامی لسر سنور نماوه لحره بی کردسانه هرش نکره تسر ایران و او هزانه وکو هر ولاتی که تیری دنیا هل سورانی سیاسی خواهنه کنو کاری کلتوری و فرکردن و
سیاسی خۆیانەکەن. کێشەکە چییە؟ لەڕاستیە بەهۆی فشارەکانی ئێران و تورکیاوە لەسەر هەرێمی کوردستان سەرەتای ئەم بابەتە دەتوانم بڵێم دوو ساڵەوە پێش پەڕێککەوتنێکی ئەمنی لە نێوان تاران و هەولێر و بەغدا ڕێککەوتنێکی ئەمنی کراوە کە یابا بڵێم بە تایبەتی لە دوای سەرهەڵدانی شۆڕشەکانی ژینە لە ڕۆژهەڵات و بە دوای کێشە و ئاوەز و قەیرانەکانی نێوان پێکەکە و تورکیا هەردوولایەن ئەم مەرجانیانەوە دەکەوەنی بە هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستانەوە هەیە دوای ئەو ڕێککەوتن نامە ئەمنیە کە لە نێوان هەرسێ لایەن ئیمزاکراوە لایەنی دووهەمی تەرەفی دووەمی کێشەکە یانی حکومەتی ئێران هەرێمی کوردستان ئەو ڕێککەوتنیان ئیمزا کردووە کە هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان نابێ خەڵاتی چەکداری بکەن و نابێ لە هەرێمی کوردستانەوە هێرش بکەنە سەر مەسئولیەکانی ئێران و لە هەمان کاتا زۆر شتی تر و تەنانەت دیواربەندێکی دووسەد کیلۆمەتری لە بینی عێراق و هەرێم و ئێران دروست بکرێ و زۆر بابەتی تر لە ماوەی ئەو دوو ساڵەیە حکومەتی هەرێمی کوردستان چەندین جار لەگەڵ هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان کۆبۆتەوە و دانوسانی کردووە و هێزەکانی ڕۆژهەڵات ئەوەندەی بزانم کە ئامادەیان نیشانداوە بۆ ئەوەی خەباتی چەکداری ناکەن ئۆردوگاکانیان بۆ هێزی چەکدار کار پێ ناکەن خەباتی مەدەنی و میدیایی و ژیانی ڕۆژانەی خانەوادەکانیان تێبەڕێوەچێت ئەمە ناوبەناو گەرمە بێتەوە و دیسانەوە دێنەوە سەر خەت کە هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان لەبێ ئۆردوگاکان چۆڵکەن بچنە کەمپی زۆرە ملی یا کەمپێکە لەلایەن حکومەتی هەرێمە یان یو ئێن یان حکومەتی عێراقییەوە بەڕێوە بێت لە ڕاستیە ئەو ڕاگەیاندنەی کوردەکانی پاریس شکرێندەوە من یەک ملاحەزەم لەسەری هەبوو جینا بەیاننامەکە بەرحەقەت ئەوەیە کە ڕووی ڕاگەیاندنەکە تەنها لە یەک لایەنەکە لە کاتێکە حکومەتی هەرێمی کوردستان ینی هەردوو لایەنەکە لەم بابەتە هەن بۆ وەزیری ناوخۆ نوێنەرایەتی حکومەتی هەرێمی کوردستانەکە لەو ڕێککەوتننامە ئەمنیەیە کە هەرچەندە هەردوو نوێنەرەکە چێ نوێنەری کاگرێ بە رەحمەد وەزیری ناخۆ و کاکاوە ئەحمەد کاکی وعف و کاکی و ئەحمەدی نوێنەری زۆری سەوت و کاکی و نوێنەری زۆری زەرد هەردووچیان تا ئێستا مەوقیفیان دروست و تەندروست و مامەڵەیەکی دروست بووە کە مامەڵەیەکی دۆستانە بۆ ئێمە جۆمەلیە بوو کاگرێبەر لە یەکێ لە کۆنفرانسەکان هاوتی ئێمە هەرگیز ئەمادە نین ئامانە بە تیرۆریست بناسین و شاری ئەفغانستان هیوادارم کە بە نەتیجە ئاوا بێت بەڵام قسەکە وەیە ئێستا حکومەتی هەرێمی کوردستان نابێت چێتە ژێر ئەو فشارانەوە کە داوای چۆڵکردنی ئەم ئۆردوگاکە چونکە ئەمانە پێشتریش وتم ئەمانە هێزێکی نین ینی هێزێکی برسی نین لە پێناو ناناڕان نەکردووە لە هەرێمی کوردستان نیشتە جێ بن تا تۆ بیان خێیەکەم پێکەوە ئەمانە هێزی شۆڕشگوێرن لە ئوردوگاکانیان بۆ بەلادێ لە سنووری سلێمانی و هەولێر بۆ بەلادێ لەگەڵ فەقێت یەکەڵاوبن هاوەدانیان کردوەوە خزمەتگوزاریان بۆ دابین کردووە و هیچ کێشەیەکیان نەبۆ خەڵکەکان نەبۆ سنوورەکان دروست نەکردووە و لە هەمان کاتا پێم وایە کە مەسەلەن پێویستە خەڵکی باشووری کوردستانیش لەم بابەتەوە پشتیوانی بکەن لەوەی کە حکومەتی هەرێمی کوردستان نابێت بچێتە ژێر فشارێکی ئاوە نابێت بچێتە ژێر فشارانەوە کە تورکیا و ئێران دروستیان کردووە لە کەمپەکانی خۆیانیان لە ئۆردوگاکانی خۆیان بمێننەوە چی کراوە کاک ئەنوەر بۆ ئەو بابەتە چی کراوە مەسەڵەن بڵێن ئەو نامەی سەر ڕایەوەڕخنەی وایە گرتووە نامەیە لە پاریسەوە هاتووە کوردەکان من یەک دوو نەفەریشم بینیوە بە تاکە کەس ڕای خۆیان دەربڕیوە لە هەرێمی کوردستان بەڵام ئەوە ببێ بە شتێکی زەماوەری ئێمە بۆ خۆشتان ئاماژتان پێکە خەڵکی کوردستان زۆر بابتەوە بە هانە یەکترینەوە هاتوون لە ناخۆشیەکانە لە کاتی شەڕا لە زۆر بابتەوە لە کاتی هاوارەییە چی ئەبێ بکرێت بۆ ئەوە ئەو پشتیوانیە پشتیوانیەکی کۆمەڵایەتی بێت ئەگەر ئێوەش بۆ زۆر بۆ خۆتان ئاماژەتان کرد ئەو هێزە سیاسیانە هیچ گرفتێکیان دروست نەکردووە ئەو تێکەڵاوی خەڵکیش بوون و بگرە یارمەتی خەڵکیشیانداوە لە ڕاستیەکان هێمابێت بێت بە ئەبێ ئەم بابەتە بیوە بە مەوزوعی خەڵکی باشووری کوردستان و ئەبێ نخبێ ڕۆشنبیری و خەڵکانی
دیموکراسی خواز و ئازادی خواز و خەڵکانی کە پشتیوانی خلەخەڵاتی پارچەکانی ترەکەن قسەیان دەبێ بۆ چوونیان دەبێ بێنە مەیدان و مثلا نبی حکومت یاری کوردستان لەم بارەیەوە اگر هەر هەوڵی نێتێکی هەبێ بێ پارچەکشەی پێ بکا و لەگەڵ ئەوەیە پێم وایە خەڵکی باشووری کوردستانیش بە جۆرێک لە جۆرەکان قەرزداری خەڵکی ڕۆژهەڵات و هێزەکانیانن و لە ماوەی چەند ساڵی رابردوودا ئەم هێزانە لە سەردەمی حکومرانی خۆیانە و لە قەوماوەکانی خەڵکی باشووری کوردستانە لە ڕاپەڕینە لە سیوێکی ئابە لە ئەفشاری بەقس و لە کیمیاباران و هەمە خەڵکی باشووری ڕۆژهەڵاتی کوردستان باوەشیان بۆ خەڵکی هەرێ کردۆتەوە و ئێستا خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان یان با بڵێم منیش پێمان وایە حکومەتی هەرێمی کوردستان کاتێک ئیجازە نادا پاسپۆرت و ئیقامەیان هەبێ و ئیجازە نادا وەکو هاونیشتیمانی سەیر بکرێن و ئیجازە نادا وەکو خەڵکی باشووری کوردستان بەهرەمەند بن لە زۆر بابەتی تر و دەست یعنی گوڵی بۆ ڕانەخستوون و لە باوەشی نەگرتوون و مناڵەکان یانی لە سەرماوگەرما نەپاراستن و لەبەر درۆن نەیپاراستن و بە 300 کەسیان لێکی وەرکراوە لە ماوەی 30 ساڵی رابردوودا و جەنگی مەسەلەن داکەکانیان سوتاوە و گلەییان هەیە ئەگەر ئەوانەیان بۆ ناکەن ئەوانەیان بۆ ناکرێ گوڵیان بۆ ڕاناخن باوەشیان بۆ ناکردنەوە نانی گەرمیان نادەنێت بێوازیان لێنێن بالا ئوردوزاکانی خۆیانە بەم حاڵی خۆیان رازین لەژێر خانوی کاکە دۆپا کاکە زستانان سارد و هاوینان گەرمە کە وەکو پێویست ژیان نییە و ڕەنگە ژیانیان لە خەڵکی دادەکانی کوردستانیش خراپتر بێت مەسەلەن خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان داوا کارکردن دیگه آوانهام بنا کن باعثیم بنا کن و گویم بر آن خن دیما کوشن دیگه اگر فشاریم مخن است مس نشود داوای وطنی منطقه گو یا حکومتی هنری کوبستان ابی لام بعی و تو زخیلتی هبی ابی مثلا همان لب چاو بگی مشوره بگی لب چاو بگی نه خاطر جه فشار وا یعنی ابی حکومتی هنری کوبستان لهیس حالتی که نتیجه تجربه داوای نوا و بدان مثال حدی کالا گلیان اگر خەڵکی چەند دانیان کرد حەقی خۆیەتی دەریاکرد ئەگەر کێشەیان بە حکومەتی هەرێمی کوردستان دروست کردووە کە نەیان کردووە ئەگەر مەسەلەن داوای ژیانێکی خۆشگەزەلانیان کرد وەکو پاشاکانی ئەم وڵاتە بۆیان نەکا ئەگەر داوای فێلا و قوسوور قەسر و ژیانێکی زۆر ئەکەن وەکو خۆیان بۆیان نەکا بەڵام ئەمانە ئەبێ حکومەتی هەرێمی کوردستان و هێزەکانی هەرێمی کوردستان ئەمانە هێزی شۆڕشگێڕن ئەمانە خەڵکی مبارزن ئەمانە داکۆچی لە خەڵکی ڕەشوڕوود و بەشمێنەت و زەحمەتکێشی ڕۆژهەڵاتی کوردستانەکەن ئەمانە خەڵکی چەند کۆمەلیزم داوای ئازادی و بەرحەق و مژیانێکی شەرافەتمەندانەکەن ئەمانە هەر ئەم هێزانەن هەڵسوکەوتەکانی ئەم هێزانە هەر ئەم هێزانەیە کە یەکێتی پارتی لە خەباتی شاردی عایانە کرد بۆ پشتیوانی بۆ مافەکانی خەڵکی باشووری کوردستان بۆ بەهرەمەندبوون بۆ خۆشگوزەرانی بۆ دنیایەکی سۆسیالیز ئازادی دێماش ئەمانی شەرەواکەن ئەمانی شەرەواکەن خۆ کە تۆ چۆن ڕێگا بە خۆت دەیی یان خەیە کەم پێکەوە کاتێک ئەزانی ئەمانە ئەگەر لە تۆ باشتر نەبووبوو وەکو تۆ شۆڕشیان کردووە ئەمانە ئەگەر لە هەر حاڵەدا بە هەزاران قوربانیان داوە لەم پێناوەدا بە دەیان هەزار بنەواڵی شەهیدیان هەیە مەسەلەن چۆن نەتوانی ڕێگری لە قۆمەڵە بکەی بڵێ وەڵا منت خەمە کەم بەوە تەنها نانت دەیەبێ ئەخر باش ئەمە یعنی بە جۆرە لە جۆرەکان پارادۆکسی هەیە لەگەڵ ئەو دیعایی کە ئەم هێزانە ئەیکەن کە ئێمەدا پشتیوانی لە خەباتی پارچەکان دەکەین کە ئێمە هاوپەیمانین کە ئێمە خوێنمان تێکەڵە کە ئێمە دەست لە حەفتوان پارچەی کوردستان بەرنادەین کە ئێمە داوای دەوڵەتی کوردی دەکەین کە ئێمە داوای خۆشگوزەرانی بۆ هەر تاچیی کوردستان دەکەین لە دنیایە ئێتەوە نیە بە تەنیش خۆتەوە قبوڵت نییە ئێتەوە نیە بە تەنیش خۆتەوە هەر ڕۆژە فشاری یەخێتە سەر هەموو یعنی بۆ ئیقامە تازەکردنەوەیەک تو روزانه صد گیر و کشی بود روزه کی ولی بعض نکرد صد گیر و کشی بود روزه کی به حکومتی هری نکردن ابد دست نم کارانه حال دیره براسی چه دیجی کاملا چه دیجی دموکرات چه دیجی پکرکا یعنی بوستم ای تاریخی و سیاسی و اخلاقی حکومت داری خوی خراب بو میشوی که 50 سال 100 سال بانگشی بو که بو آزادی و دموکراسی پشتیوانی لبراکان من خلاقه و اما هر رنده هر دست بو هر کاری بره حکومت یاری نوستان لبرابد ام هزانه به تفاهم و تیگشتن و خواست ام هزانه نبه به موائل لروی تاریخی و اگر بر رخنه تاریخی
وأكيد بر رح نخلتي بعشود كردستان وأو بيوان دي الصميمان ودوستان وخوش ريستي ومحبتي بنيوان أنفاتان هي تيغتي وأما تيبا تيكدنا لبشك لبلاني داك الكرام و يعني حكومتي أليني كردستان نحن نبي أمكارنا فعلا هذا شو كوش لو تدور بكوش كان كذا شقام كان استيماني هو يركض نعم من ده بها قاس تكي أمواتنا شيء بيش كذا كان أمواتنا خو شيء نما عليك خو هم شيء كان كردوا لو تكين هلا بيفروشي بجو ميزاني خلك نهال بتي خلك نهال هكذي بيا مكري هيك نبلو نبي اللي حد يعني كا يعني بلي بدستوا و سكش هو بحكومته سكر هو شخص نيا نابش يعني خلق لبر امتيازي شخصي خوي خلق لبر وجودي لصلاة وبول معنوي خوي دست هيز نفعزه وهموش تكي ايش تكي بوخاتي سور نبه وهم هزانا بنظري من اگر كلي مستقيان هيا بغمان كمخوريان هيا بلعام ابي بدانسان بتفاهو بريكوتن بإمزاك العين لقل يعني اوكا نكح الرجع يعني اتياب هيدولين يعني بنظري من أم كاره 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 خلص كردستان مسلي بين داي وأبي بشتواني لم يزانب كان والهمان كانت حكومتي هرمي كردستان أكيدي كبيان بارزة أكيد حكومتي هرمي كردستان بيان بارزة نابي بهل رجال دا يكسيان فنجا خلنا فنجي أما أكيد أخلاقيتي وبدلنا ما نابي هيش أنجاي كنهاوي والله كاك أنور للاي كتير شو موضوع كتير هاي وشوية ك او كاتش مال بتزور نماوا لبابته وهي كام هي زانه لرجي يو ان و هيوانديان غرتوا وبشي كيزور ل كسوكار وخانوا دو اندامان وهم واني و الهرم كردستان يستجيبون لرجي يو ان و ناويان هي و هولي انداو ببي او برياراني و يو ان دياري اكا سنه بيشوا وي اي ناكري هرم كردستان لرگی یو انو بیت هتا کووی لرگی لاینی کی تری وکو ایرانو مثلا لگالم هزانا که تو گفتو گو بلکو یو انت کاتا اولاتی گوتو کن کاتا کانالک بو اوی لیو توان اگی جورو گرفتی کنه اگا پرسیاری کنه اگا رگی که اکا بوانی آن را بگینن كام حيلا راسي يو ان دو كان دخالتي كتول باباتو قسي هبوة بلان كام حيا من ناس انا براسي يو ان شيكا وانقا يو ان او برسيارة بكا بلكا كما هم اجتماعي خوتان يو بوما مليك تدرستان لقلناكا بيان قرن بالك ودو دا كان يخوان بمين نوو با خباتي تشدالي لكنو يمش لاني يمش بشتواني انك بشتواني مادي خوراكي بلانقسا خوي قصة كشيء منطقية يعني حكومتي هذين كردستان بوشي بدرس جنبهم كارب بوشي ببنابو يو إن بره خوانا ما ترسيني نلزر عليهم ونلزس في مكان خوانا برجال يعني ندا أو خبرات شد داري كانوا أقوام ما ترسي دروس كان خوانا برجال يعني ندا أو مثلاً هيز تفاهم كان نبي لقال حكومتي هذين كردستان حكومتي العراق هم رازين بها بلوك وتنبدأ مثالي خو أجر نتوي قلتوا كان دخالك كاو پشتیوانی لم اردوگانه بکن و درست کنی بهداشت و کتاب خانه و یاریگا و یعنی بی که بشوی نشین مدنی دور لچک داری هیچ کم نم هزانه مخالف نیم هیچ کم نم هزانه مخالف نیم یو این سرپرشتی بکن و یو این بکتوانه اردوگان کن آمدن بکن و سلامتی خلق و پاریزی که موه به همو او مرجانه یک دوی اردوگان رازیم هم هزانه بلا مسکوی که آن دوای شعری ترکن آن الان نبیت آب چیتا کمپی که آب ام روز آن دوستی جمع نمیدی اما بخاطر شورش بیاد دز نده اما بخاطر غزه دز داله که بود قربانی شالی حماس و اسرائیل وقوع قربانی بلا اما بو بخاطر شنگال دز داده که لعنت داره شو قبل عام در آن برسیتی بلا اما بو هزی شورش بیاد لی هیچ کدی نیا نیا يعني نموذج شيوا نابي نهيز شورش غير داس بسر كي دائما علي لا حسي حسي تشابونو نتويبونو وشورش غيرو معناها يعني دائما علي لمش تعرف اما زحمتته بتواني ام ناس ناما سياسي واخلاقي وشورش غيرانا لبيش مرغيك لكسك بس يعني وكا 6 سال 50 سال قرباني وداو خباتي بوكا
بیستی هزار کس لە پێناوی شەهید بووە. کۆتر ئەمە داماڵی لەمە تەجریدی کەی ڕوودیکەیتەوە لە هەموو ئەمان و بیخەیە کەم پێکەوە. ئەمە ممکن نییە، ئەمە زۆر قرزەکەوێ لەسەر هەر کەسێک، لەسەر هەر هەنگ، لەسەر هەر حیزبێک، لەسەر هەر هێزێک ئەم کارە بکە. گرفتەکەش لە چییە؟ گرفتەکە لەوەیە کە ئێمە کاتی خۆی شایەدی ئەوەی کە دوو هەزار و شانزە حکومەتی عێراقی قتل و عامی مجاهدینی خەڵکی کرد لە کەمپی ئەشرەف و لە عومادی بلەچۆچر دەری کردن. ئێمە وەکو ئینسان پێمان ناخۆش بوو، وەکو ڕۆژنامەنووس پێمان ناخۆش بوو، چەندە ئەوان مەسەلەن دژی خەڵکی کوردستان لە پاڵبەعس بوون. بەڵام قسەکەوە ئەمە جیاوازە ئەم هێزانە، ئەم هێزانە خوێن و خەبات و تێکۆشانیان تێکەڵاو بۆ ژن و زخوازی هەیە لە بینی ئێرە، پەیوەندی کۆمەڵایەتی هەیە، پەیوەندی ڕۆحی هەیە، پەیوەندی ئەدەبی و هونەری هەیە، پەیوەندی تاریخی هەیە. یعنی ئەمانە ئەبێ جیا بکرێتەوە، کۆمەڵە فەرقی هەیە لەگەڵ سازمانی مجاهیدی بەنزەری ئەبێ ئەم تێڕوانینە حکومەتی هەرێمی کوردستان هەزمی کا ڕاستە لە جێبشار هەیە دقیقا، حکومەتی هەرێمی کوردستان لە جێبشار هەیە دقیقا، فشاری زۆر لەسەر دقیقا، بیانی زۆر پێگن دقیقا، پەڵەزگە و تەڵەی زۆری بۆ دەهێنن دقیقا. بەڵام ئەبێ ملەدا بۆ هەر چونکە بە تەنها ئەگەر ئەم کارە جێبەجێکرێ بە تەنها ئەمە بەوە ناوەستێ بە کاری تر بەلە کێشە بۆ کاری تر بۆ حکومەتی عێراقی باخۆی بێ نوێنەری هەبێ لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ بێ نوێنەری هەبێ بۆ مەرجانی دایناوە بۆ ئوردوگایەکی بێچەق چییە ئەم هێزانە من تەیید یەکەم کە بێسێودو قبوڵیانە ئوردوگایەکی بێچەک نائارامی دروست نەکا فشار لەسەر سروریەکان دروست نەکا و ئوردوگایی بەبتوان خەباتی مەدەنی و میدیایی و ئینسانیانە و بە شەرافەت و کەرامەت و مەندانە دیار بشین هەرەمەندایان دەوێ. بەڵێ، زۆر سوپاس کاک ئەنوەر بۆ بەشداریتان لەو بەرنامەیەدا. دوو جار تەلحەمدان لە خزمەتی جەنابتان بووین و زۆر سوپاس بەڕاست. زۆر سوپاس بۆ ئێوە، زۆر سوپاس بۆ جەناب. زۆر زۆر مەمنون. بەڵێ، بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە بەو جۆرە هاتینە کۆتایی ئەو جاری بەرنامەی دیالۆگ. هەتا دیالۆگێکی تر، ڕۆژ و شەوێکی خۆشتان بۆ باوەتە خوازم. Thank you.